گەشەیەکی بەرچاو و ڕوون لە گەشانەوەی سێکتەری فڕۆکەوانی لە هەرێمی کوردستاندا دەمبینرێت و بەدەیان و سەدان هێڵی با بڵێین کۆمپانیای فڕۆکەوانی لە هەرێمی کوردستانە خزمەتگوزاری فڕۆکەوانی ڕێکدەخەن و لە هەمان کاتدا بە چەندین هێڵی ئاسمانی لە فڕۆکەوانی دەوڵەتی هەولێر و سلێمانیان کە گەشتەکان بە وڵاتانی دەرەوە و بە پێچەوانەشەوە ڕێکدەخەن مەوەش وای کردووە کە هەم لە ڕووی جوڵەی بازرگانی لە ڕووی جوڵەی گەشتیاری جا جۆرەکانی گەشتیاری هەر زۆرێکیان بێ خەڵک و نیشمانان دەتوان کەڵکێکی زۆری لێ ببینێت کە جێگەی سەرنجەوە بەس سەرنجەوەی بۆ ڕاپێشن بە داتا و زانیاری کە سەرنج بنەوەی پەیوەندی بە گەشە و گەشەی ژماری گەشتیارانەوە هەیە بە شێوازێکی گشتی وەک دەبینین زیاتر لە 901,220 کەس لە ڕێگەی فڕۆکەخانەکانی هەولێر و سلێمانیەوە گەشتیان کردووە لە ماوەی پێنج مانگی ڕابردوودا بەڵام ئەگەر سەرنج بێنەوەی پەیوەندی بە دابەشبوونی جیاوازی دابەشبوونی گەشتەکانەوەی لە ڕێگەی نێوان فڕۆکەخانەی دەوڵەتی هەولێر و سلێمانی و یەک دەستە چەپرم فڕۆکەخانەی دەوڵەتی هەولێرە ئەمەی دەستە ڕاستیش فڕۆکەخانەی دەوڵەتی سلێمانی ئەوەی پەیوەندی بە فڕۆکەخانەی دەوڵەتی هەولێرەوە هەیە گە سەرنج بین 1,300,000 کەس زیاتر لە 1,300,000 کەس لە ماوەی پێنج مانگی ڕابردوودا لە ڕێگەی فڕۆکەخانەی دەوڵەتی هەولێرەوە گەشتیان کردو هەرچی بە پەیوەندی بە فڕۆکەخانەی دەوڵەتی سلێمانیەوە هەیە 170,000 کەس لە ماوەی پێنج مانگی ڕابردوودا گەشتیان لێوە کردووە بە هاتن و بە ڕۆیشتن فڕۆکەخانەی دەوڵەتی هەولێر گەشەی گەشتیارانی بە ڕژی لە سەدا چواردە بوو ئەم فڕۆکەخانەیە لە ساڵی ڕابردوودا زیاتر لە 1,533,000 کەس گەشتیان لێوە کردووە بە هاتن و بە ڕۆیشتن بە تێکرا لە ساڵی ڕابردوودا ڕۆژانە 4,200 کەس لە فڕۆکەخانەی دەوڵەتی هەولێرەوە گەشتیان کردووە بەڵام ئەم ساڵ تاوەکو ئەم پێنج مانگە گەر ئەژمار کەین ڕۆژانە بە تێکرا 4,875 کەس گەشتیان لێوە کردووە واتە بە تێکرا لە سەدا چواردە گەشە بەخۆیەوە بینیوە هەرچی پەیوەندی بە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانیەوە هەیە بە گوتەی بەڕێوەبەری گشتی فڕۆکەخانەکە کە تایر عەبدوڵای باس لەوە دەکات هەم گەشتیارانی هەم ژمارەی گەشتەکانی بە ڕژی لە سەدا 60 گەشەی بەخۆیەوە بینیوە هەرچەند ئەوەی پەیوەندی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە هەیە ئەو ژماری ئەو گەشتیارانی کە گەشتیان لێوە کردووە بە ڕژی لە سەدا 81 ئەوی دیکەی پەیوەندی بە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانیەوە هەیە لێرەدا مەبەسمە باس لە بابەتێکی دیکەم ئەویش پەیوەندی بە ئامانجی گەشتیارانەوە هەیە کە گەشت دەکەن لە ڕێگەی فڕۆکەخانەکانەوە چەند ئامانجەکەیە کە وا دەکات ئەم گەشتیارانە جیاوازی هۆکاری گەشتکردنیان هەبێت بۆ نمونە ئەگەر سەرنج بین لە نێوان ئەم سێ هۆکاری گەشتکردنە لە سەدا 50 گەشتیاران بە مەبەستی بزنس و بازرگانی و سەردانکردن گەشتی وڵاتانی دیکە دەکەن و لە سەدا 20یشان بە مەبەستی حەج و عەمرە گەشتی وڵاتانی دیکە دەکات چی پەیوەندی بە هۆکارێکی دیکەی گەشتکردنەوە هەیە گە سەرنج بین پەیوەندی بە هۆکار ئینتەرتەینمنت و با بڵێین گەشت و گوزار هەیە لە سەدا 30 گەشتیارانیش لە ڕێگەی فڕۆکەخانەکانەوە گەشتەکانیان دەکەن لەسەر ئەوەی کە بۆچی ژمارەی گەشتەکان و گەشتیاران ڕوویان لە زیادبوون کردووە و هۆکاری چۆن بکرێت فڕۆکەخانەکانی هەرێمی کوردستان لە بواری بازرگانیە برەوێکی زیاتریان بەخۆیانەوە ببینن و هۆکارێکیش بن بۆی بتوانن لە بواری بازرگانیدا زیاتر هێڵە ئاسمانیەکان بەکار بهێنرێت و سێکتەری بازرگانی پێبوو ژێنرێتەوە